بینەران و بیسەرانی بەڕێزی رادیۆ دیالۆگ سڵاتان ئەرز دەکەم. بەخێر وێنەوە بۆ چاوپێکەوتنێکی تری رادیۆ دیالۆگ. هەروەکو ئاگادارن بە کوشتنی ڕئیسی وەزعیەتێکی سیاسی تازە لە ئێران هاتووەتە گۆڕێتەوە لە ناوچەکەی هاتووە بە دەرەجایەک. پێمان خۆشە لە رابطە لەگەڵ وەزعیەتی ئێستای کوردستان و ئێران سەوباسێکمان بێ لەگەڵ بەڕێز ئیبراهیمی عەلیزادە لە بیرۆوەمی کۆمەڵە. کاک ئیبراهیم بەخێر تەشریف بێرن، سڵاتان ئەرز دەکەم. زۆر سپاس بۆ ئێوە و سڵاومەیە لە خزمەت بینەران و بیسەرانی کاناڵەکەتان. زۆر سپاس. کاک ئیبراهیم هەروەکو ئاگادارن ئەم ماوە چلۆقەیەکی زۆر دەستی پێ کردووە دوای کوشتنی ڕئیسی. لە ماوەی 44-45 ساڵی کۆماری ئیسلامیە هیچ بە ئیسڵاح ڕئیس جمهور و نخست وەزیرێک بە سڵامەت دەرنەچووە بێجگە لە خودی خامنەیی، یا تیرۆر کراون یا کوژراون یا چوون بۆ تەرکیب یا لە اختیاری خۆیان لە حەسرا بوونەوەوانە. و ئێستاش بەشێکی زۆر زیاتر لە 40 کەس خۆیان ناونووسیەوە بۆ ئەوەی بێنە جێگری ڕئیسی. لەو وەسیەتە ئەو دەرەجە لە خشونەتە و ئەو دەرەجە وەسیەتە ئێوە کولە چۆنی تەوجیهات دەکەن؟ ئەگەر لەبیرتان بێ کولەن لە ماوەی 45 ساڵی ڕابردوودا بەردەوام پەیوەندی ناوەندی سەرەکی دەسەڵات لەگەڵ خامنەیی بێ وەختی خۆی خۆمەینی بوو، لەگەڵ دەست و پەیوەندەکانی لەگەڵ دەوروبەرەکانی هەموو ئەڵگۆری زۆری بەسەر هاتووە و بەردەوام ئەم ڕژیمە هەر چکۆڵە و لەو لە حەزەوە چکۆڵە و چکۆڵەتر بووەتەوە و کەسانێکی زۆری لە خۆی دوور خستوتەوە و بۆ معنا ڕیزشی کردووە. ئەوەی کە ئێستاش ڕوویداوە دەتوانێت هەر بەشێک بێ لەو ڕەوتەی کە تا ئێستا لە 45 ساڵی ڕابردوودا لە کایەدا بووە. لەڕاستیدا هەر دەورەیەی لە ژیانی جمهوری ئیسلامی و لەوانە ئێستاش هەر کامە تایبەتمەندی خۆی هەبووە، دەتوانین لێکدانەوەی تایبەتی بۆ بکەین و هۆکاری تایبەت بەخۆشی بۆ دەنشان بکەین. بەڵام بە بڕوای من سەرجەم وەزعیەتی جمهوری ئیسلامی لەژێر کاریگەری 3 فاکتۆری ئەساسیدا بووە تا ئێستاش، و ئەو 3 فاکتۆرە بریتین لە یەکەم فاکتۆری ئیدئۆلۆژیک، دووەم فاکتۆری دەروونناسی و سێهەمیش فاکتۆری سیاسی. سەبارەت بە فاکتۆری ئیدئۆلۆژیک لە قۆناغە جۆراجۆرەکانی ژیانی کۆماری ئیسلامیدا هەمیشە ئەو فاکتۆرە دەورێکی زۆر کاریگەری هەبووە. ئەسڵەن ئەوە تایبەتمەندی هەر ڕێژیمێکە کە پێی وابێ ئیدئۆلۆژی و باوەڕەکانی لای ئەو هەموو حەقیقەتی مطلقن. بۆ ڕێژیمی کۆماری ئیسلامی ئەوە تەنانەت حەقانیەتێکی مطلقی ئاسمانیشی بۆ خۆی داناوە. پێی وایە کە چونکە ئامانجەکەشی دروستە کە وایە دەبێ دەتوانێت بە هەر وەسیلەیەک دەست بەرێ بۆ ئەوەی کە بۆ ئامانجەی بگات. یعنی ئەوە دقیقەن هەر ئەوەیە کە ماکیاویلیزم دەڵێ هەدەف وەسیلە تەوجیه دەکات، چونکە بە نەزەری خۆی هەدەفەکەی مطلقە، هەدەفەکەی ئاسمانیە، هەدەفەکەی حەقانیەتێکی بێ ئەملا ئەولای هەیە، ئەگوا بێت دەتوانێت بۆ هەر وەسیلەیەک دەست بەرێ. ئەگەر تەنانەت هەڵەش بکە لەبەر ئەوەی کە هەدەفەکەی دروستە قەیناکە گوناهێک بە پای خۆی نانووسێ. مەسەلەن بۆ نمونە ئێوە ئەگەر لەبیرتان بێ مەسەلەن ئەو 11 سپتامبر، ئەو کەسانەی کە 11 سپتامبریان خوڵخاند دوای ئەوە کە ئێستا تحقیقات کرا و پەروەندەکانیان ڕۆشن بووە، معلوم بوو کە ئەوانە بۆ ئەوەی کە خۆیان جێبخەن ژیانێکی تەواوەن ناشەرعیان هەبووە، یعنی لەگەڵ شەرع و لەگەڵ باوەڕەکانی ئیسلامی نەهاتوێتەوە، بەڵام بۆ ئەوەی کە بتوانن ئەو پرۆژەیە بەڕێوەبەرن هەموو شتێکیان کرد، دۆستی کچیان بۆ هەموو ئەوانەی کە لە ژیانی عادی خەڵکی متەمەدیندا هەیە ئەوان بوویانە کە هیچی لەگەڵ باوەڕی ئیسلامی نایەتەوە، بەڵام ئەوان حاڵی بوون لەوە حاڵی کراون کە ئەوە مهم نییە، مهم ئەوەیە کە هەدەفەکەمان تەقەدوسێکی ئاسمانی هەیە. ئەم ماکیاویلیزمە
هەر لە سەرەتای حکوومەتی ئیسلامی و تا ئەمڕۆ بە جۆرێک لە جۆرەکان هەمیشە عملی کردو. فاکتۆری دووهەم بە نەزەری من مەسئلەی کە دەروونناسیە، یعنی لە ڕووی دەروونناسیەوە هەموو دیکتاتۆرەکان و هەموو ڕژیمە دیکتاتۆریەکان و بە تایبەت ڕەسی دیکتاتۆری و ئەو هەستەی سەرەکی دەسەڵات هەمیشە تووشی بەدگومانیە، یعنی بەدگومانی وەکو ویروس دەچێتە ناخی دیکتاتۆرەوە بە جۆرێک تەنانە لە سێبەری خۆشی دەترسێت، بە نزیکترین کەسی خۆشی بەدگومان دەبێت ئەوە دەبێت تەسفیان کە جا ممکنشە بە هەڵە بچێ، بەڵام ئەو بەدگومانیە وا دەکا کە لە نزیکترین کەسەکانی خۆیەوە دەست پێ بکات، چونکە نزیکترین کەس هەست دەکا بەوەی کە ممکنە قورسترین زەربەی لێ بدە. اینجا ئەوە ئەلبەتە پەرەش دەستێنێ و چونکە ئەوە تەنیا لە زێنی ئەودانیە بەڵکە لە زێنی دەوروبەرەکانیشیدا هەیە، ئەوانیش کە ئەحساسی هەست بە خەتەر دەکەن، هەست بە کەەوە لە نمونەی ئەوەی ئەو ڕۆژانە ڕوویدا و کوژرانی سەرۆکۆمەڵ ڕئیسی بە ئاشکرا ینی وردە وردە نیشانەکانی دەردەکەوێت، یعنی وا دەکەن وەزەکە وای لێ دێ کە هەر کەسە پێی وایە کە لە ئاستانە و لە بەردەم تەسفیەدایە، جاکەوایە دەبێت خۆی زووتر دەست بەکار بێ مەبادا تەسفیەی کەن، مەبادا شتێکی لێ بکەن. یعنی مەقصودمەوەی ئەو بەسلا بەدگومانیە کە دەچێت و ناخی دیکتاتۆرەوە، چونکە حاکمیەتەکەی دەسەڵاتەکەی پشدەستور نییە بە جەماوەر یا بەهەرحاڵ حقانیەت و مەشروعەتێکی جەماوەری نییە و خۆشی هەمیشە ئاسیب پەزیر دەزانێنەوە بارەوە، بۆیە هەمیشە هەوڵ دەدا بۆ ئەوەی کە دەوروبەری خۆی تەسفێ، هەر بۆیە دەبینین کە تەواوی ئەو مەسەڵەن سەرۆک کۆمارانەی کە هاتوون هەموویان بە جۆرێک لە جۆرەکان مەغزوب واقع بوون، دوور خراونەوە. ئەمەش خصوصیەتێکی دیکە لە ڕووی دەروونناسیە و ئەوە دەروونناسی دیکتاتۆرە، بۆیە من پێم وایە لە داهاتووشدا ئێمە تا وەختێک ئەو ڕژیمە ئیتر سەرنگون دەبێ و تەکلیفی دەگەڵ جەماوەر و لەگەڵ دەسەڵات ڕۆشن دەبێتەوە، ئەوە هەر بەردەوامە وە کۆتایی نایە لەبەرەوە بەدگومانیەکە هەروە پەرە دەستێنێ. و سێهەمیش مەسەلەی بەرژەوەندی مادی و دەسەڵاتە. خب لە بەرژەوەندی مەسەلەی پاراستنی دەسەڵات، پاراستنی بەرژەوەندەکان ئەمانە جاری وایە تووشی ماجەراجویان دەکات، ئەوەندە مەسئلەی بەرژەوەندی ئەهمیەت پێدا دەکات کە تووشی ماجەراجویان دەکات، خۆیان بە ئەو ئاگردا دەکەن. من فقط ئەوەش تاوجیایك بە ناوەڕۆک و جەوهەری کۆماری ئیسلامی مەربوط بێ، ئەوەشی پێزیاد دەکەم کە لە باوەڕی ئیسلامیدا کولەن بەشەر زاتەن گوناهکارە، بەشەر زاتەن گوناهکارە و هەر ئادەمەوە بگرە کە گوناهی کردو لە بەهەشتەوە بەزمیان بسەرێنە تا دەگاتە ئەمڕۆ هەر گوناهەوە هەمیشە بە ئیسلا پێغەمبەران بۆ ئەوە هاتوون کە لە گوناه دووری خەنەوە ئامۆژگاری بکەن. پس فەرز لەسەر ئەوەیە کە گوناهکارە. جا بلایەتی فەقی لە مەسەبی شیعەدا ئەو دەورەی بخۆی داناوە کە وەلی فەقی یا ئیمام مەعسوومە، ئیمام و وەلی فەقی ئیستیسنایە و خەڵکی دیکەش هەمووی دەبێت تەقلیدی لێ بکەن، کەوایە دەمەوێت بڵێم کە تەسفیەکردن کەوتنە گیانی یەکتر ئەمانە پێچگە لە بەرژەوەندی دەسەڵات و بەرژەوەندی مادی و ئەوانە پێچگە لەوانە لە ناخی باوەڕەکەشیاندایە و بڕای من هیچ علاجیشی نییە. زۆر سپاس کاک برایم، هەر لە ڕابطە لەگەڵ ئەم پرسیارە باتەوەجە بەم وەسعیەتە ئەوە خامنەیی نەخۆشە باسی نەخۆشینایەکی زۆر جدی ئەکەن مەسەلەی جێنشینیەکەی هەموو ئەوانە پێت وایە خشونەتی ئەو باندی مافیایی و باندی ئیسلاحات و باندی نظامی و پوڵێکی زۆرە، دەسەڵاتێکی زۆرە، قودرەتێکی زۆرە لەسەری شەڕەکەن وەکو شەڕە تەقۆکەن وانە، پێت وایە لەلایەکەوە لە ناو ئەمانە خشونەت عەلەیهی یەک پەرە بسێنێ، جا ئێستا لە ئفشاگەریەکی سادەوە بیگرێ کە پێشتر نەیانە کردووانە، هەتا خشونەت بە تایبەت لە دژێک خەڵک بۆ وەسعیەتەکە ئاوا ڕابردن؟ بێگومان دەبێت چاوەڕێەوە بکەین کە خشونەت لە دژی یەکتر پەرە پێ بدەن بەر ئەو لایەنە ئوسولیەی کە لە باوەڕەکاندا هەیە. وتم
كلن حقانية بخوان قائلن للايك شو بدقمانن نسبة بالدستيكان جا مسألة أويكا زور كسي وابي ذكاتوا لأنه خوان دا كباشترين دفاع حملة أجر ويا پیش أويكا بين سراغم بابتين سراغيا يعني لا أستي جورا جوردا أو نوع بسلا جير باخالي كردن باش كل يكثر قرتن هموي أوانا هموي دس پیش خريكا بو أويكا بسلا پیش أويكا طرفك بيت سراغيان أوام سن سراغي أو داستاني شي تكراري همو جياني الرجيم الديكتاتوريا كان بتايبت لكوتايكاني تمانيان دا لكوتايكاني تمانيان دا أوندا فساد و تنبركيو أو أنا بردستيني كبهيت جورك لجوركان كنترول ناكله ووكو فيروس بهمو انداماني رجيم كان دا بلاود بتو مثلا هلوكو استا كرئيسي كجراوا زور كسايا مهمونية كرئيسيان كشتوا يا رئيسي كجرا خوي تصادف يقبوا أو مهم نية مهم أويا كالذهنيتي خلق داتيا ولا ذهنيتي دستوبيا وذكاين دا صلاة داتيا لذهنيتي خلق دا هم خلق دا لبرور برجين باعتماد إنه هرشي بيا خوني أوي بيودا بينو دلن كاري خوانا لذهنيتي بلام دا صلاتي جدا أواني دوروبري دا صلاة خو همويان أقاداري وردكاري كاني روداوكنين كأقاداري نين ونازان تشبوا ممكن معلوماتي كافية عن النبي همويان لخويان نيقران دبن وأبويا وشونك دايري دا صلاتي حتى هاتوا برتسكتر بوتوا دكونا جاني يكتر من بيقومان يعني دزانم آية خشونتي مثلا بونوع يكتر لكوجن يا يكتر تسفية دكان يا بال بيكتر ودنيا هرشي من نازم ترود دا بلان أوي كروي داوا لتولي أو شلو بين صال دا بردوام أو رجيمة كساني شي كزور دور لخوي نزيك بون يعني نزيك ترين كسكاني لخوي دور خصوته اترتمشاكا مثلا لدارو السير رفسنجاني وبقرا كمثلا آخرين موردك يا مثلا أحمدي نجاد كتشندا مقبول ولا خامنئي يا خانوادي لاريزاني مثلا هموي أوانا ويك بيك بونوع درون بويا بس لا كوبن في وابلا خشونات زميني هيا جايت النظام بس الشكل بروس بيادك تعوجي جاي كبرام بخلق مربوطة البته أوانا استاد تنيا حربية كما يعني بودا صلاة دروية يعني هيج أبزار شديكا بود صلاة يعني ما نتوهمي خلق يا نا برامبريان نا أميد بصندوق الرأي ودندان ونا أميد بإصلاح الرجيم وهيج كم لو أنا نية لبروه تنيا أبزاري كبو معنا وهيانا هرسل كتا وأو تعوزي فتوانا إذا مدد المنتهى أوش البتر بويا بزوتنوي جماوري وبزوتنوي خلقو بري انقلاب وشورش دبا فكري بو أوبكاتوا يعني دبا الرقاي ببينتوا بويك أو خشونتا تعوزي بخلقيا حتى المخدور كم تربيته ورجيم دستي عندك والنبي لو يخلي بكوجو ببره مثلا بويا ما مش دليل مثلا لقونا قال دا ما انقرتني قشتي زور مهمه هذا كان الرجيم زمين جير ذكاء من دي مثل أو كاكس إبراهيم كاكس إبراهيم لبيونديه لو بيمدروا لرابطة لقال أو مقاومة وخبات ومبارزة كالدجي حكومتي إسلامية هي بتعيبت ركبة لم بزوتنا ويا شورشي جينا ودسي بيبكم بيتان ويا تعيبت مندي أم دورة لخبات شو تعيبت مندي كي هي كجاوازة لواني بيشو وبيتان ويا كأو بزوتنا ويا أو شورشة سركت كراوة أجري جير بولميشة يا بشويكي ترتر على داتوا درس بارد بتايبت مندي أو دوري بلا ببراي من دو روت شان بشان يكثر لكم الجاي إيراندا ولا دصلاتي جمهورية إسلامية دو روت شان بشان يقدس نبيش أو دو روتا بريتين لو روتي كان لسرويا روتي كان لخوارو ناو جماور تعوجي جاي كبروتي لسرو مربوط به ودبيك واقعيات ببينين أويش أويك جمهوري إسلامي نويك للرهبراني تا استاي هموي بيان لسر ليوي قبره
هەمووی ئەوانەی سنەتەن بوون و هەمووی ئیتر ئەمڕۆ سبەینیانە کەکەی تەمەنی مفیدیان تەواو بێ یاسان تێدا بچن بڕۆن. بەڵام ئەم ڕێژیمە لە پاڵدەستی خۆی نەوەیەکی تازەشی پەروەردە کردووە. نەوەی تازە ئەو نەوەی تازە مەسەڵەن منداڵەکانیان ئاغازادەکان و بەتایبەت لە مەوردی سوپای پاسداران و دەستگای ماڵی کە ئەو ئیمپراتوریە ماڵیەی کە هەم سوپا و هەم بەیتی ئیمام بەڕێوەی دەبا لە پشت سەرەوەی ئەوە توێژێک لە مهندسین و تێکنۆکراتەکان و مدیران و کەسانی تازە پێگەیشتوو کە دانیشگایان دیوە ئەسن لە دانیشگاکانی ئێران یا حتا لە دانیشگاکانی ئوروپای و ئەمریکاوانە پەروەردەبوون و هاتوونەوە. ئەوانە تعلقی ئیدئۆلۆژیکیان نییە، ئەوانە تعلقی ئەوەندەی کە لە فکری موقعیەتی خۆیان لە فکری ئەو سەروەت و سامان و سەرمایەی کە لە بەردەستیانەوەندەی لە فکری ئەوەدان و نیگەرانی ئەوەن وە هەوڵ دەدن بۆ پاراستنی ئەوەندە لە فکری ئەوەدانین کە بناغەکانی حکوومەتی ئیسلامی پارێزن. لەبەرەوە ڕەوتێک بە بڕوای من لەسەرەوەی ڕژیم لە کایدایە کە هەوڵ دەدا ئەو ڕژیمە بگۆڕێ بیگۆڕێ لە جهت بەرژەوەندەکانی ئەو خشرە تازە نسبەتەن تازە پێگەیشتووە لە پشتی سەحنەیە. سوپای پاسداران بەشێکی زۆری لە خۆیدایە، دەموچاوەکانی ئەوانە دیار نین، معمولە نایان بینی. ئەو ڕەوتە بە بڕای من دەستی پێکردووە دا چونکە ڕۆژاواش ئەمریکا و دەوڵەتانی ئوروپای ئەوانش ئەویان بەدڵە پێیان خۆشە بەبێ تەکان و شەکانێک ئەم ڕەوتە گۆڕانکاریەک جێگۆڕکێشی دەسەڵات بکرێ کە پەیوەندیەکانیان دەگەڵ دنیای غەرب ئاساییکەنەوە بەرژەوەندەکانی نظامی سەرمایه‌داری بپارێزن. هەموو ئەوانەی کە ئێران وڵاتێکی استراتیژیکی مهمە بۆ سەرمایه‌داری بۆ جیهانی ئەوڕۆ لەبەرەوە ئەوە دەبێت دەگەڵ بەرژەوەندەکانی ئەوانجێتەوە ئەوانیش بۆ ئەو هەوڵ دەدەن. بەشێک لە ئۆپۆزیسیۆن دەروێ وڵاتیش بۆ ئەو هەوڵ دەدەن. بۆیە من پێم وایە ئەم ڕەوتە دەبێت واقعیەتەکانی ببینین کە ئەوە خەریکە وردە دێتە ڕوو تا ئەو تەسفیانەی کە دەکرێت هەمووی لەو جەهەتەدایە، هەموو لەو جەهەتە دەبێت ئەو لە پێناوی ئەو بەرەو پێشچوونی ئەو ڕۆتەدا دەبێت دیکتاتۆری تر ڕوت و قوت بمێنێتەوە. هیچ کەسی بە دەورەوە نەمێنێت کە دوایش بتوان بە پتەیەک ئەویش لەسەر کار لابەر. من پێ وایە ئەمڕۆتە لە ئارادایەوە جمهوری ئیسلامی بوو ئەوە ماتریالی پێویستی کۆ کردوێتەوە، یان پێی ئەو ماوەی کۆکراوەتەوە ئیسلاح تەڵەبەکان لەو نەوعان ئەگەر نەیەبنیان ئیسلاح تەڵەب هەموو ئەوانەی کە لە دەورانهایەکدا پاڵیان پەیوەندراوە و دوور خراونەوە ئێستا هەوڵ دەدەن خۆیان وەجیه المیلە نیشان بدەن. ئەگەر دقت کرد لە قسەکانیاندا لە هەمووانەدا هەمویان دەم درێژتر بوون لە چاوجاران، تەعەڕوزیتر قسە دەکەن بەرامبەر بە هەتا خامنەییش. ئەوە یەکێک دەبێت ئەوە ببینین بە موازاتی ئەوە بە بڕای من ڕەوتێکش لە خوارەوەی کۆمەلگاکە ئەوە پەیوەندیە بە پرسیارەکەی ئەوە لە کایەدا. ئەم ڕەوتەش ڕوو لە گەشەیە، ممکنە ئاکامەکانی خێران وەدینەیەت تەبیعەتەکەی وایە، تەبیعەتەکەی وایە دەبێت بەسەرن ڕەهبەری خۆی شکل پێ بدا، دەبێت تەشکیلات و سازمان دروستکە، دەبێت ئاگاهی و دەرکی شرایطەکەی بچێتە سەرێ. هەموو ئەوانە ئەوە پرۆسەیەکە کە وردە تەمین دەبێت، ئەو پرۆسەیەک نییە کە یەکدا بەدوو بێت. ئەم دوو ڕەوتە دەستنە پێشە من پێم وایە ئەوەی دووەمیان ئەوەیە کە ئاوری ژێرخۆڵەمێشە دانەمرکاوەتەوە بەردەوامیش لە ڕۆژانە دەیبینین ئەوەی کە مەسەلەن ژنان بەو مقاومەتی کە ژنان دەیکەن لە ئەرسەی خیابانەکاندا و قانونی حجابی ئیجباری بە هیچ دەگرن. ئەوەی بانشەستەکان ئێستا ئەو بەس ئێترازات و خۆپشاندانی بانشەستەکان مۆرکی شۆڕشی ژینای پێوەیە، چونکە ئەوە خۆ تەنیا خاستی خۆیان مەترح ناکەن، ئەوەندەیان خاستەکان مەترح کرد و جمهوری ئیسلامی جوابی نەدانەوە ئێستا دیفاع دەکەن لە زیندانیانی سیاسی. ئێستا کۆمەڵە خاستی سیاسی لە دروشمەکاندا مەترح وردە بە بڕوای من ئەوە شۆڕ دەبێتەوە بۆ نۆ بزوتنەوەی کرێکاریش، بۆ لە بزوتنەوەی خوێندکاراندا وردەوە لەسەر هەڵدەدا. بۆیە من پێ وایە دروشمی ژنجیان ئازادی زیندووە لە ناوەڕۆکی خۆیدا، لە محتەوای خۆیدا. و ئەو دوو ڕەوتەش ئەلبەتە کە هەم ئەو ڕەوتەی گۆڕانکاری لەسەرەوە هەم ڕۆتی گۆڕان تەغییر و بەرەو پێچوون لە خوارەوە ئەوانە تەمان تەسیری سەری کرد دادەنێن، یعنی ئەوە نەبێ مەسەلەن هەردوو دابێتەوە جوو بن بە یەکتر.
ئەوە لە نەتیجەی کێشمکێشی ئەوە هەردوو گلای ئەوانە دەگەڵ دەسەڵات هاوسەنجێکی هێز دروست دەبێت هاوسەنجێکی هێزی تازە دروست دەبێت کە ئەو هاوسەنجی هێزە مەجال دەکاتەوە بۆ گەشەکردنی زۆرتری حرەکەتەکە لە خوارەوە. زۆر سپاس. کاک سەیبراهیم ئێعترازات لەیراو لەوێ هەیە، مخالفت لەیراو لەوێ هەیە، بە تایبەت لە کوردستان، لە بلوچستان، لە ناو ژنانە، لە ناو لاوانە. بەڵام ئایا ئێوە شتێک ئەبینن دیارە ئەو شۆڕشانە لە پێشا خەبەر ناکات چ 68 چه 2001 ئەمەی شۆڕشدوتنەوەی ژینە، ئێوە شتێک ئەبینن کە پێتان وابێت خۆشبین بن یا واقعبین بن کە پێتان وایە شتێک خەریکە ڕوو ئەدا؟ نمونەیەک هەیە لە کوردستان ئێمە زۆر شت ئەبینین، بەڵام لە ئاستی سەراسەریەکە ئێوە شتێک ئەبینن مەسەلەن لە ناو کرێکارانە ئەو شتە دیار نییە، نابینێت هەمە. من پێ وایە جمهوری ئیسلامی بەم نەک لە ماوەیەکی زۆر درێژ ماوەدا لە ماوەیەکی کورتخایەندا ناچارە بگۆڕێ یعنی وای لێ هاتووە کە سەرەوە توانای ئێدارە و بەڕێوەبردننی وڵاتی بە شێوەی جاران نییە. ئەوە هیچ ئایا ئەو گۆڕانکاری نێو خۆیدا دەبێ یا بە شکڵێک دەبێ، ئەوە جارێ بەخۆ بە دقت قابلی پێشبینی نییە. بەڵام ئەوەی وازەها هەر ئێستا ئێمە دەبینین کە هاوسەنجی هێز گۆڕاوە بینی جەماوەر و دەسەڵات. ئەوە لە چیا دەبینین؟ لەو ئێعتراز لەو توانایی کە خەڵک لە خۆی نیشان دەدا. تۆ تەمەشاکەن ئەو هەموو کوشت و بڕا، ئەو هەموو مەسەلەن خشونەتە کە بە خەرجیدا زیندان هەم شکنجە هەموو ئەوانە، بەڵام خەڵکی سار نەکردوێتەوە لە سەتی کوردستانیشدا لە سەتی ئێران. ئەخر تۆ تەمەشاکە ئەو جەسارەتە باش کوردستان بکەین، ئەو جەسارەتەی کە دوێکە لەکۆپێرەکە لە کوردستان لە ناشتنی هەڵسوڕاوێکی هەڵسوڕاوێکی کرێکاری سرودی ئینتەرناسیۆنال دەخوێندنەوە کە گوێ بدێ مەسەلەن سخۆنرانیەکان و وتەکانیان ئەسەن تەعجب دەکەیت دەڵی ئەو ڕۆسبینێت ئەو ڕژیمەتە دیارە عمری تەواو بووە وا تەسەور دەکەیت. کە ئەلبەتە من ناڵم ئەو خۆشببینێ هێندە پەرە پێ بدەین وانە بۆ معنا، بەڵام نیشان دەدا کە شتێک گۆڕاوە. لە سەتی ئێرانیشدا هەروە، لە سەتی ئێرانیشدا دەبینی مەسەلەن ئەو مقاومەتانەی کە ژنان دەیکەن، ئەوەی کە تەنانەت کرێکاران نزیک بە 3000 مانگرتنی کرێکاری لە ماوەی ساڵێکدا ڕوویداوە. ئەو مانگرتنە کرێکاریانش لەبەرەوەی کە جمهوری ئیسلامی لە بەرابەریاندا مقاومەت دەکا، نظامی سەرمایه‌داری ئێران امتیازیان پێنادا، هەر شکڵێک حاضرنی بهێنەوە ڕفۆرمێک دائما خەریکی وردە سیاسی دەبنەوە. ئەخر مەسەلەن ڕەزا شەهابیان گرتووە بۆچی لە زیندان دەڕایان گرتو؟ خۆ ڕەزا شەهابی فعالێکی کرێکاریە، ودەیان فعالی کرێکاری لەو ناو بۆچی لە زیندان ڕاگیراون؟ بۆ ئەوەی کە جمهوری ئیسلامی بەڕاستی وحشەتی هەیە لەو بزوتنەوەیە. و من پێم وایە شۆڕشی ژینە یەک خصوصیەتی بوو، ئەویش ئەوە کە نیشانیدا ئەو بزوت ینی ڕێگای بستا پەیوەندی ئەو بزوتنەوە کۆمەڵایەتیانەی بەیەکەوە نیشانیدا کە چۆن ژن دەگەڵ ژیان و دەگەڵ ئازادی ئەوانە پەیوەستگییانێ و ئەو پەیوەستگی بزوتنەوە کۆمەڵایەتیەکان ئێمە دەیبینین. مەسەلەن لەوەی کە بەڕاستی مەسەلەن تۆ رادیۆکانی خارجی بگری، رادیۆ BBC، نازانم تەلەڤیزیۆنەکانی دەرەوە، هەمووی ئەوانە کە بگری کە گوێ بدەی و گوێ بدێ قسەکان و تحلیلەکانیان، هەمووی ئەوانە باس لە گۆڕان دەکەن، باس لە زەرورەتی گۆڕان دەکەن و باس لەوە لە چاو جاران زۆرتر. ئەوە لە خۆڕانیە، ئەوە خەبەرەکانی بڵاو دەبێتەوە، یعنی خەبەری ئەو ئێترازات و ئەو ناڕزایەتیە لە قوڵایی ئەو جامعەدا خۆ ناشادرێتەوە. من پێ وایە خۆی ڕژیمیش متەوەجێ بووە مەسەلەن ئەوەی کە دەبینی 70% خەڵک لە هەڵبژاردندا بەشداری دەکەن، یعنی شکافەکە وای لێ هاتووە کە حتا هەوادارانی سنەتی و قەدیمی ڕژیمیش هیچ کەسی وانە کە بتوان نمایشێکی پێ بەڕێوەبرن و نیشان دەدا شتێک گۆڕاوە. بۆ من پێم وایە قابلی مشاهدەیە، بەڵام ڕاستە ئێستا مەسەلەن لە شکڵی تەبیعی شاڵەتە لە شکلی خۆپشاندانی خیابانی کە پرتەلەپاتە پرزەرەر لەوەدا نابیندرێت. زۆر سپاس. کاک ئیبراهیم، ئێمە وەختێ پۆستەرەکەمان بڵاو کردو لەگەڵ بەڕێستان قوتاکەین
پرسیارگەلێکمان بۆ هاتە من پێم خۆشە چەندانەیەکیشی هەروە مەترەکەم. یەکێکی ئەوەیە دەڵێ ئۆپۆزیسیۆنی چەپ، ئۆپۆزیسیۆنی لایەک، ئۆپۆزیسیۆنی دموکرات، ئۆپۆزیسیۆنە خەڵکیەکە لە ئاسنا ڕەزایەتیەکانە نییە. ئەو دەرسەی پێویستە وەریان نەگرتووە، هەروە پرش و بڵاون لەسەر شتی کۆلانینە کێشە بۆ یەکتری سازەکەن یا هاوکاری ناکەنەوەوانە. هەتا کەی پرسیارەکە ئەوەیە هەتا کەی دەتوانن بڵێن کۆماری ئیسلامی قەتڵعامی کرد، وای کرد، سەرکوتی کرد، ئەمەی کرد. ئایا ئەم ئۆپۆزیسیۆنە وەختیەوە نەهاتە بیرێکی جدی بۆ خۆی کاتەوە؟ بەتایبەت لەسەر من باسی کوردستانەکەم، باسی بەشە چەپەکە یەکەم کە کۆمەڵە خۆی بەشێکەوەیە. من کە باسی ئەو دوو ڕەوتەم کرد، باسی ڕەوتی شۆڕش لە خوارەوە ڕەوتی گەشەکردن و تەکامل و بەرەو پێشچوونی خەباتی شۆڕژەرانە بەڕاستی لە ذهنی خۆمدا لە بەحسەکەشدا دیار بوو کە دەورێکی زۆر کەم بۆ ئەو ئۆپۆزیسیۆنە دانا کە بە شێوەیەکی ڕێکخراو و متەشەکل بە ناو نیشانی دیاریکراو لە دەرەوەی وڵات، ئەساسەن لە دەرەوەی وڵاتن. ئەمانە بەداخەوە بدەلایلی جۆراجۆر کە زۆرتری بدەلی سەرکوتو و خەفەقان و ئەو هەموو کوشتارێکە لەم ساڵانە کراوە و دوورخراونەوە پەیوەندیان دەگەڵ جەماوەر کەم بووتەوە. بەڵام ئەو بزوتنەوەی کە لە خوارەوەی جامع لە گۆڕدایە لە ناوەڕۆکی خۆیدا چەپە. تۆ تەمەشای کە مەسەلەن حەت تەنانەت ئۆپۆزیسیۆنی ڕاستی دەرەوەی وڵاتی هەو دروشمی ژنجیان ئازادی تەحمل ناکە، دەیکاتە مردمی هەن ئابادی پێوەی ناڕەحەتە. یعنی پێی وانەیە لە تەکامل و بەرەو پێشچوونی ئەو دروشمەدا منفعەتێکی بۆ دەستەبەر دەبێ، ئومێدێک بۆ دەسەڵات و بۆ نزیک بوونەوە لە سەڵاتیەوەی. لەبەرەوە من پێم وایە ئەوەی کە ئەرزیابیمان لە ئۆپۆزیسیۆنێک ئێوە شارەتان پێکرد چییە، ئەوە مۆزوعێکی دیکەیە. من پێم ئەمە ڕۆژێک لە ڕۆژان ممکنە ارتباتی بینی ئەو دوانش ئێمە ببینین لەخەرەوە لە گۆڕینی دەسەڵا هاوسەنجی هێزوانە دەور پەیدا دەکەنەوانە. بەڵام تا ئەو جێگای بە گۆڕانکاریەکی شۆڕژێرانەی دەسەڵات لە ئێران مەربوتە تا ئەو بزوتنەوەیە، تا ئەو ئۆپۆزیسیۆنە لە ناخی وڵاتدا لە ناو جەرگەی جەماوەردا، جەنگی کرێکاران، ژنان، خانەنشینان، پەرستاران، ئازادی خوازانی، هونەرمەندان، هەموو لە جەرگەی ئەوانەدا شکڵ نەگرێ و لەوێ ڕەهبەری خۆی دروست نەکا و لەوێ ئاگاهی پێویست و ئیمکاناتی پێویست بۆ پاراستنی خۆی بەرەو پێچوونی خۆی تەمین نەکا. من پێ وایە ئومێد بەستن بەوەی کە بە دانیشتن و کۆبوونەوە و تەوافقاتی ئۆپۆزیسیۆنی دەرەوەی وڵات ئێمە دەتوانین منشەی ئەسەرێک بین، ئومێدێکی زۆر واقعبینانە نییە. من ناڵم ئەوانش نابێ دانیشن، نابێ هاوکاری بکەن لە سەتێکدا خۆ هەر فعالیت سیاسی دەکەن لە درەوە وڵات بەتابەت ممکنە کاریگەریان هەبێت بۆ دەوران هەیەک کە جنبش لە ناوەوە سەر هەڵدانی گەورەی وەکو بزوتنەوەی سەوز یا بزوتنەوەی ژینە هەمووانە دیتمان کە دەرەوە دەتوانێت دەوری خۆی هەبێت. بەڵام ئێمە نابێ ئەوانە هاوسەنگ بگرین و نابێ پرژ و بڵاوی و بێدەرەتانی و وەزعێکی نابسامانی کە ئۆپۆزیسیۆنی دەرەوەی وڵاتی هەیەتی ئەوە بکەینە معیار و پێوانە بۆ ئەوەی کە گۆیا گۆڕانکاری لە ناوەی ئێران و لە ناخی ئەو کۆمەلگایە ڕەهبەری و سازمان و تشکیلات و مەلزوماتی سەرکەوتن دروست نابێت. برایم ئێوە ئۆپۆزیسیۆنی کوردستان ڕۆژەڵات بە دەروی وڵات ئەزانن یان شامڵی ئەو شتا بێت یا تایبەتگەلێکی هەیە مەسەلەن دایبنێن کۆمەڵە دموکرات ئەدلاکانی تر و ئەوانە؟ بە بڕوای من کەم و زۆر تەفاوەتی هەیە، بەڵێ ناڵم شتی هاوبەشیشان هەیە، وەزعەتی مشتەرەکیشان هەیە، بەڵام کەم و زۆر جیاوازێک هەیە. جیاوازێکش لەوەدایە کە ئۆپۆزیسیۆنی کورد سازمانە ڕێکخراوە سیاسیەکانی کورد پەیوەندیان دەگەڵ جەماوەری خەڵکی خوان بە تەوری مطلق نەپساوە. ئەوە جارێ زۆر مهمە دەورێکی ئەو مقاومەتە جەماوەریەی کە لە تووری ئەو 45 ساڵەدا لە کایەدا بۆ بە شێوەی لە شێوەکان ارتباتی دەگەڵ بزوتنەوە دەگەڵ حزب و سازمانە سیاسیەکان تامین کردو. ئەوە مەسەلەن ئەوەی کە خەڵک هاتوچۆی کردوون، مەسەلەن ئەوەی کە لە هەرێمی کوردستان مەسەلەن جاوەگەر پێدان خۆش بێت توانین سەرەوە قسە بکەین. بە نەزەری من دێمە سەریکە
بەڵێ ئەهمیەتی هەرێمی کوردستان فقط ئەهمیەتی چالاکی لە هەرێمی کوردستان فقط لەوەدایە فقط لەوەدایە کە توانیوێتی ئەو پەیوەندیە بینی جەماوەر و جەماوەری خەڵکی کوردستان و حزبە سیاسیەکان تا حدودێک زیندوو ڕابگرێت ئەوە ئەو تایبەتمەندیە هەیە تایبەتمەندێکە تەمان یەکێک لەوەدایە دوو لە ناخی مەسئلەی کوردیشدایە مەسئلەی کوردی مەسئلەیەکی واقعیە مەسئلەیەکی زیندوو بووە مێژوو کردە ئەو بزوتنەوەشی زیندوو ڕاگرتووە کۆمەلگای کوردستانی وەکو کۆمەلگایەک تا حدودێک حزبی یا بە حزبی کراو ڕاگرتووە کە حزبە سیاسیەکانی هەم تەسیری خراپیان بووە لەسەر کۆمەلگاکە بە دلیل هەرەوە نفوزیان هەم تەسیری باشیان بووە جاریوە هەمیشەش مثبت نەبووە ئەو پەیوەندیان جاریوا بۆ تەسیری خراپیان بووە زوتنەوەیشان تووشی مەسەلە خەلەل کردو. زۆر سپاس. کاک ئیبراهیم لایەن و کەسانێک هەن لە میدیا یا لەو تینگ تانکانە یا لە دەرەوە یا لە ناو حکوومەتەکانی ئەوانە یا لە ناو جەناحایەکی ناو حکوومەت باندایەکی ناو حکوومەت باسی ئەوەکەن کە دوای مردنی خامنەیی ڕەنگە نەوع ڕەفۆرمێکی حکوومەتی لەسەرەوە پێش بێ وەکو ئەوەی کە مەسەلەن لە عەرەبستان بە حشکە هەرێکیانە وردە مثلا شاهزادەکە پڕی شا مثلا نەوعێک تەغییر و ئاڵوگۆر بە وجود بێرەوەوانە ئەگەر دای بلێنم حکوومەتە نەڕوحێ بە سۆڕشێک لە ماوەیەکی کورتاوەوانە تەنانەت گۆڤاری بەناوبانگی ئێکۆنۆمیست عینی ئەوە باسەکات لە مەقالەیەکات دەڵێ ئەو تەغییراتەی کە لە عەرەبستانە ئەبێت دوای مردنی خامنەیی ڕەنگە بەهۆی تەغییر و تەحوڵاتێکە لە ناو ئێرانە پێشاتووە شتێکی وا پێش بێ ئێوە پێتان وایە ئەساسەن دەتوانن لەو وەزعیەتە ڕفۆرمێکی حکوومەتی پێشبێنن مەسەلەن باسی ئەوەکەن حکوومەتی ئیسلامی بێتە سەڵاتی مەلا ڕابطە لەگەڵ ئەمریکا و ئوروپا چاکەنەوە یا حجابی زۆرە ملی نابن شتایەک ئالەو سەتها پێتان وایە بتوانن یەکەم شت بن باسم کرد بە بڕای من گۆڕانکاری لەسەرەوە ئیمکان پەزیرە یعنی تەنانە نەگە ئیمکان پەزیرە بە نەزەری من لە ڕێدایە ئەوە تقریبا لە ڕێدایە بەڵام ئەو گۆڕانکاریە لە چ شرایطێک ڕوودەدا و چەندە بە موازاتی ئەو گۆڕانکاریە خوارەوەش دەجوڵێەوە داخوازەکانی جەماوەر و ئارزوەکان و ئاواتەکانیشان وردە دێتە ڕووە خوای ئامادە دەکەن بۆ ئەوە موضوعێکە ینی ئێران وا بە نەزەر دەگا بۆ ئەوەی کە بەستاتێدا شۆڕشێکی یەکلای کەرەوە ڕوو بدا و ئازادی و ژیانی باشتر و هەمووانە بۆ خەڵک دەستەبەر بێ لە یەک دوو قۆناغی دیکەش شادە چەند قۆناغی دیکەش دەبێت تێپەڕ بێ کە یەکێک لە قۆناغەکان دەتوانێت ئەو گۆڕانکاری لەسەرەوە بێ بەڵام ئەگەر تەسەور ئەوە بێ کە جمهوری ئیسلامی بە ناوی کۆماری ئیسلامی بەو تەرکیبەوە بە ویلایەتی فەقیه و بەوانەوە دەتوانێت لە خۆی دەتوانێت ئیسلاحات بکە ناتوانێت مطلقاً قابلی ئیسلاح نییە پێکاتی ئەو ڕژیمە قابلی ئیسلاح نییە ئەو نەسڵی تازەی پشتی سەحنەی دەسەڵاتدارانکان جوانەکانیان و تەکنۆکراتەکانیان و دانیشگادیدەکانیان و ئەوانە ئەگەر بێنە ڕوو تازە ناتوانن ساختاری ئەو ڕژیمە وەکو ڕژیمشی ئیسلامی بە نوع پارێزن بەڵام ئەوە قۆناغێک دەبێت بە بڕای من توانایی دامرکاندنەوەی شۆڕشی لە خوارەوە نابێت توانایی ئەوەی نابێ و لە نەتیجەدا حرەکەت بەردەوام دەبێت بەڵام مەسەلەی تەغییر و ئیسلاحات عیبارەتە لە چی عیبارەتە لە ئەوەی کە چەندە هاوسەنگی هێز دەگۆڕێ مەسەلەن جمهوری ئیسلامی هیچ کام لەو ئیسلاحاتەی لەو گۆڕانکاریانەی کە تیا پێکاتووە هیچی بەخۆشی خۆی نەکردووە هەمووی وەکو کورد دەڵێگە زۆر هات قەباڵە بەتاڵە لە ڤیدیۆ و نازانم وەرزشی ژنان و ماوارە و ئینتەرنێت و هەموو ئەوانە دەبینی پاشەکشەی کردووە خۆ سیمای ئەمڕۆی کۆمەلگای ئێران مقایسەکەن دەگەڵ سیمای دەورانی خۆمینی ئەسڵ ناناسرێتەوە ئەوەندە گۆڕانکاری تا بە وجود هاتووە و مەسەلەن مەذهب بتەواوی وەتە حاشیە لە زیندگی جوانان و بەشێکی زۆر لە خەڵکی ئەو کۆمەلگایدا ئەو جمهوری ئیسلامی وای کردووە مزدورم ئەوەیە کە بەڵێ گۆڕانکاری و تەغییر ممکنە بەڵام ئەوە لە سیمای ئەو تەرکیبە لە ڕەهبەری جمهوری ئیسلامیدا نابیندرێت تەرکیبی بەعدی لە شکل و شێوە و لە ساختارێکی دیکەدا کە دێت سەرکار ئەو دەتوانێت ئەوە بکایاننا
ئەوە کاملەن بەستگی بۆیە فشاری جەماوەر چەند دەبێت ئەوەندە هەیە من دەزانم کە توانای ئەوەیان نییە ئێستا ئەو ئەوانەی کە خۆیان بۆ دەسەڵات ئامادە دەکەن چه ئۆپۆزیسیۆنی لیبرال نیۆلیبرال ئەوانەی کە لە ئیسلاح تەڵەبەکانی پێشوو هەموو ئەوانە کە وردەوردێت ئەوانە توانای ئەوان نییە گۆڕانکاریەکی ئەساسی لە ژیانی خەڵکدا پێک بێن لەبەر چی لەبەر ئەوەی کە اقتصادی ئێران وا داڕماوە مناسباتی اجتماعی وها زاڵمانە و کلێنی نێوان دەسەڵات و فەقر و سەروەت ئەوەندە خوڵبووەتەوە وا بە ئاسانی و شتانە علاجی ناکرێ و لە نەتیجەدا ئەوەی کە ڕوودەدا ئێعترازات و مبارزەیە پێم وایە گۆڕانکاری لە ژیانی کۆمەڵایەتی گۆڕانکاری عمیق لە ژیانی کۆمەڵایەتی ئێراندا بەدی نایە مەگەر ئەوەی کە بە جۆری لە جۆرەکان دەست ببرێ بۆ مناسباتی مالیکانە. زۆر سپاس. لە ناوچەکەدا بە کوردستانیشەوە زۆر خەبەر و باس دێ زۆر شت ڕووی داوەوەوانە ئەونەی کە ئێوە ئاگدارن و خۆشتان لە حاڵەتان هەیە تازەترین وەزعیەتی کوردستان چۆنە ئەوەی کە بکرێکە باس بکرێەوەوانە وەزعیەتی خۆتان وەزعیەتی ناوچەکە بەتایبەت لە ڕابطە لەگەڵ ڕۆژهەڵاتدا هەرکمە و سیارە بکەم. بێگومان گۆڕانکاری هەیە شەڕی غەزە زۆر مهمە ئیسرائیل تێدا شکستی خوارد بە بڕامش لە ڕووی نظامیەوە نەیتوانی ئەمانجەکانی بەدی بێنێ لە ڕووی دیپلۆماسیەوە ئەو پرۆسەی سوڵحی ئیبراهیمی خستە دواکەوت یعنی خەریب بوو بۆ ئایندەی ئیسرائیل خەریب بوو بە نتایجێک دەگەیشت ئەوەی بۆ جێبەجێ نەبوو پەیوەندی دەگەڵ ڕۆژاوا و هەموو ئەوانە خراپتر بووە لە توولی ئەو شەڕی غەزەدا بزوتنەوەیەکی گەورەی سەراسەری لە دنیا لە دژی ئیسرائیل و جنایەتەکانی کەوتوتەکان لەبەرەوە ئەو دوای ئەو شەڕە کە بمانەوە نەمانەوە تەواو دەبێت حتمما تەواو دەبێت لەبەرەوە دوای ئەو شەڕە هاوسەنگی هێز بینی هێزەکانی ناوچەیی دەگۆڕدرێت ئەوەی کە من پێشبینی دەکەم ئەوەیە کە پێم وایە لەمە بەولاوە دەوڵەتی ئەمریکا کە پێی دەی هەوێ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست پێگەی هەبێ نایهوێ بەجێ بێڵێ ناوێت چۆڵیکا بۆ رووسیا ناوێت چۆڵیکا بۆ چین بۆ هیچ کەسی بەجێ نایڵێ خەرجی تێدا کردووە بەرژەوەندی زۆر جدی تێدا هەیە خۆشی هێزشی گەورەی دنیاە لێرە دەمێنێتەوە و هەموو هێلکەکانی ناخاتە چیسە ئیسرائیلەوە لەوە بۆ لاوە وردە وردە حسابێکی زۆرتر بۆ هێزە منتەقەیەکان دەکات و هەوڵ دەدا جۆرێک بربەست دابنێ یا جۆرێک واردی ململانیەک بێ دەگەڵ ئەو نفوزەی کە چین دەیکا لە منتەقە ڕووی ئابوووریەوە و نایهەوێت تەجربەی سووریا لە عێراق و لە شوێنەکانی دیکە دووپات بێتەوە کە سووریا تر بوو بە پێگەیەکی رووسیا ئەستا رووسیا تەنیا جگایەک لە دنیا کە دەتوانێت دەریای ئازادی وەسڵکە بەبێ هیچ گیر و گرفتێک ئەو بنکانەیە کە لازقیە و لە مەدیترانەی سووریا هەیەی جا لەبەرەوە من پێ وایە بەڵێ دەبێت گۆڕانکاریەوە چاوەڕێ دەکرێت گۆڕانکاری دەسەڵات لە تورکیەدا چاوەڕێ دەکرێت دەورەی فولی ئوردوغان دەستی پێکردووە گۆڕانکاری لە سووریا چاوەڕێ دەکرێت بێگومان جمهوری ئیسلامی لە سووریا شکستی مطلقی خواردووە دەری دەکەن بە هەر جۆرێک بووە بەجێ دێڵێ خاناخا بە خشکەی بۆ وردەوردە بۆ ڕسمی بووە دەڕواسا سووریە و دەوڵەت سووریا و رووسیا و هەمووانە دەستیان داوەتە ئیسرائیل و هەموو ئەوانە هەماهەنگی دەکەن بۆ ئەوەی کە کۆماری ئیسلامی لەبێ دەرکەن بۆیە گۆڕانکاری لە خودی عێراقیش لە گۆڕدا دەوڵەتی ئەمریکا عێراق بۆی پایگایکی مهمە نایهەوێ ئەوە بەجێ بێڵێ خەرجی زۆری تێدا کردووە 4500 نەفەری تێدا کوژراوە 56,000 نەفەری تێدا معلول و بریندار بردوێتەوە و پێگەیەکی زۆر مهمە لە منتەقەکەدا بۆی بەجێ نایڵێ دەمێنێتەوە کە ئێرانیش باسیەوە دەکەین کۆماری ئیسلامی شەر لە گۆڕاندایە پێشبینی گۆڕان دەکرێت بەرەوە بڵێ بڕای من ئێمە لەگەڵ شکڵگرتنی هاوسەنگیەکی تازەی هێز یا تەعادولێکی تازە لە بەرژەوەندیەکان لەگەڵ ئەوە ڕوبەڕووی ئەو تەعادل تازەیە بە شەڕ نییە بەڵکە لەواقعدا لە جۆرێک لە شەڕی سارددا بەڕێوە دەچێت دوای شەڕی غەزا من پێ وایە شەڕ و پێکدادان و ئەوانە بۆ دەورەیەکیش بووە
تەواو دەبێ ململانیەکان دەگەن دەستنە ئاسێکی دیکەوە و ئەو هێزانەی کە لەو منتەقەیەدا هەن ئەو هێزانە هەوڵ دەدەن بۆ ئەوەی کە لە تەعادولێکدا بەرژەوەندیەکانی یەکتر بپارێزن بەرژەوەندی زلێزەکان بەرژەوەندی هێزە دەسەڵاتدارە منتەقەیەکان هەمووانە جمهوری ئیسلامی ئەگەر پێدا گۆرانکاری بێ بە شۆڕشێکی کۆمەڵایەتی گەورە نەڕوخێ هەوڵ دەدا یا جمهوری ئیسلامی یا ڕژێمیش کە بەناوێکی دیکە لە نەوعی لەو انتقالەدا کە باسمان کرد لەوەدا سعی دەکا خۆی دەگەڵ ئەو ڕەوتە هەماهنگکە ئەوە بەگشتی ئەگەر منزورشت خۆمانە و ئێمە لە هەرێمی کوردستان ئەوە دەتوانم تەوزیحی تایبەتی پێم خۆشە ئەگەر بکرێت کاک ئیبراهیم لە ڕابطە لەگەڵ کوردستانە ئەو وەزعیەتەی کە ئێستا هەیەوە خەڵک زۆر نەگەرانن بەشێکە کەسوکاری پێشمەرگەن دۆسی پێشمەرگەن دۆسی حزبەکانن سەرنوشتی حزبەکانیان بۆ گرنگەوەوانە ئەگەر شتێکەیە لەو ڕابطە شتێکی تازە فەرموو من پێم وایە جاریش کەش لەگەڵ ئێوە هەر لەو بابەتەوە قسەم کردووە ئێستا ئەوە تاکید دەکەمەوە کە بێگومان هەلومەرجی کار و فعالیەتی ئێمە لە هەرێمی کوردستان گۆڕانکاری بەسەردادێ گۆڕانکاری بەسەردا هاتووە تا ئەو جگای بە کۆمەڵی بە ئێمە مەربوط بێ بەڕاستی ئەو گۆڕانکاریە لە مۆردی ئێمەدا دراماتیک نییە یعنی شتێکی سادەیە لەبەرەوە ئێمە زۆر لە مێژە کتومانە کە کوردستان پشتی جەبهەی نظامی ئێمە نییە وتومانە مەسەلەن ئێمە لە کوردستان بە دەلایلێکی دیکە بۆ ئێمە مهمە مەسەلەن ئێستاش لەسەر ئەوە دەچین و مهمە کە پێمان وایە کە بە دلیلی ئەوەی کە میلەتێکین هەردوو بەشی کوردستانی ئێران و عێراق دوو بەشی نەتەوەیەکن تاریخی هاوبەشیان هەیە مەوازاتی هاوبەشیان هەیە بە هیچ جۆری لە جۆرەکان ئەمانە ناتوانن بێ دەربەست بن بە یەکتر ئەوە تاریخ و مێژ و ڕووداوەکانیمان هەموو لە بیرە بێجگە لەوانە ئەگەر ئێمە مەسەلەن لە وڵاتانی دیکەی ئەوروپایی لە ئەڵمان لە فەڕەنسا لە کانەدا لە هەموو جگایك فعالیت سیاسی دەکەین لێرە لە ناو میلەتەکەی خۆماندا بۆ دەبێت نەتوانین فعالیت سیاسی بکەین و لەبەرەوە ئیمکان پەزیرە ینی بەڵام ئەوەی کە بەهێزی چەکدار بمانەوێت لێرە نمایشی چەکداری بدەین حزوری چەکداری خۆمان بەرجەستەکەینەوە ئەوە لەگەڵ تەبیعەتی شرایطی ئێستا نایەتەوە ئەوەی کە ئایندەی بزوتنەوەی کوردستان چی لێ دێوە چەندە پشت ئەستور دەبێت بە خەباتی چەکداری ئەوە لە خودی کۆمەلگای کوردستاندا دیاری دەکرێت کۆمەلگای کوردستان دەرەجەی ئامادەیەکەی وانە کەی مەسەلەن ئەو مەسئلەیە کە مەسەن چەند سەد چەکدار لێرەوە مەسەلەن بچنەوە کوردستان ڕزگارکەن ئولگوی ساڵی 1950 ئەگەر لەبیر بێ 58 ئاوا بوو 58 کوردستان بەهێزی جەماوەر ڕزگار بوو پادگانەکان بەهێزی جەماوەر تەسەڕف کران نەک بەهێزی پێشمەرگە پادگانی مەهاباد ژاندەرمەری سنە پازگاکان هەمووانە خەڵک چونە سەریان و خۆشی داڕما بوون هەموو ئەسڵا کەوتە دەست خەڵک و خەڵک چەکی بەدەستێنە لەبەرەوە دەمەوێت بڵێم مەسئلەی ئایندەی مەبارزەی مسلحانە چی لێدێ ئەوە قابل پێشبینیە تا ئەو جگای کە بە ئەرزیابی ئەمە مەربوتە پێم وان وایە کە دەبێ هەوڵ بدەین جنبشی مەدەنی گەشە بکە دەبێت هەوڵ بدەین ئەو مبارزاتی مەدەنیە کە زەرفیەت و توانایەکانی جەماوەر دەخاتە کار ئەوانە دەوری ئەساسی ببینن کە هەم نەتیجە بەخشترە هەم کەم هەزینەترە ئومێدەواری زۆرتی دەتوانێت پێبێ بەڵام پس دەڵێم ئەو شرایطی ئێستا ئێمە گۆڕ حزبەکانی دیکە کە وەکو ئێمەژ نەبوون ئەوان بەرحەڵ جۆرەشی دیکە تەسەوری دیکەیان بووە ئەوانیش دەبێ ینی چارەیەکیان نییە دەبێ خۆیان لەگەڵ و شرایطی ئێستا تەطبیق بدەن دەبێت ئەوە بسەلمێنن کە لێرەوە ناتوانن نە چەک بنێرنەوە بۆ ئەولا نەدەتوانن پێشمەرگە و هێزی چەکدار بنێرنەوە بۆ ئەولا ئێرە هەرێمی کوردستان تەنیا دەتوانێت مەکانی فعالیەتی سیاسی ئەوان بێت ئەوە بڕاوەتەوە ینی ئەوە بڕات چونکە غەیری ئەوە بێ خۆ دەبێت بە زۆر بیکەیت ئەگەر قرارە هێزەکانی کوردستان ڕۆژهەڵاتی کوردستانیش لێرە بچن بەرەو ڕووبنەوە لەگەڵ حکوومەتی هەرێم و دەوڵەتی عێراقوانە لەواقعدا ئەولەویەتەکانی خۆیان لە دەستداوە ئەو زەرفیەتە واقعیانەی کە هەیەە بۆ مبارزە و خەبات لە ناوەوەی وڵات ئەو زەرفیەتانە خەریکن بەسەن لە دەست دەدەن کە هەرێمی کوردستان دەتوانێت
ئەو زەرفەتەی هەبێت خەڵک دێن دەیان هزار کرێکاری کورد ڕۆژهەڵات لە کوردستانی لە باشوورن لێر لە کوردستانی عێراق کارگەری دەکەن ئەو هەموو کۆڵبەرە هاتوچۆ دەکەن ئەمدی و ئەودی و ئەو هەموو ڕۆژە خەبەرەکانی دەبیستین ڕووناکبیران و خوێندەواران و نووسەران و شاعران و هەموو ئەوانە پەیوەندی پتەوان دەگەڵ کتێبەکانی ئێرە لەوێ چاو دەبێت کتێبەکانی وڵات لێرە چاو دەبێت لە هەردوو لا بڵاو دەبێتەوە ئەو پەیوەندیە جەماوەری خانەوادە دێن بۆ دیدەنی ئێمە بۆ دیدەنی منداڵەکانیان لێرە دەگەڵ خۆیان کۆڵێک مەسەرەن شرایەتی تازە معلوماتی تازە سەبارەت بە چ لە وڵاتدا دەگوزارێت دەگەڵ کۆمەلگاکە مەربوطت ڕادەگرن ئەوانە هەمووی ئەو زەرفێتانن کە من پێم وایە زۆر تەبیعیشە کەس ناتوانێت پێشی پێ بگرێ پێشی پێ ناگیرە ئەسڵەن چۆن دەتوانێت پێشی ئەو هەزاران کرێکارە بگری کە دێن هەمووشیان دەکەیت دەیان بینی کەس ناتوانێت پێشیوانە بگرێەوە ئەوە مۆزوعی معاملە نییە مۆزوعی ڕێککەوتن نییە بەڵام تا ئەو جگای کە بە معاملە بە ڕێککەوتن مەربوتە ئێمە هەوڵ دەدەین ئەو مووقعەتەی کە هەیە لێرە بە گفتوگۆ دەگەڵ حکوومەتی هەرێم بیپارێزین و هەوڵ بدەین نیگەرانیەکانی ئەوان دەرک بکەین و نەهێڵین فشارێکی زیاتر لە یعنی بەهۆی ئێمەوە فشارێکی زیاتریان بکەوێتە سەر خۆی جمهوری ئیسلامی خەبەر بڵاو زۆر کاک برایم خەبەر بڵاو بووەتەوە لەیرە و لەوێ حزبەکان تەنانەت لەم حزبە کوردستانیەکان تەنانەت لەم شەرایەت دشوارە ئەو جۆرەی کە پێویستە پێک و هاوکاری ناکەن ئایا ڕێگەیەکی تر نییە بۆچی ئەبێشتێکی ئاوا ببێت لەم وەزعیەتە کە واقعەن پێویستە کە ئەوانە هاوکار بن لەبەرەوە بتوانن بەرپرچی هەموو پیلانێکی کۆماری ئیسلامی بنۆ لە ناوچەکە تاوجگای کە بە مووقعەتیان لە هەرێمی کوردستان مەربوط بێت دەرەجەیەک لە هاوکاری هەیە بەڕاستی ینی شەرایەتی زەمانە وردە وای کرد کە خۆیان بەیەکەوە ئەماهەنگ بن و ئەو قسانی کە مەسەڵ ئێستا دەکەین معمولەن هەمووشیان زۆر بەیان هەر ئاوا قسە دەکەن ئێستا بەرامبەر بە شرایەتی کار و فعالیەتی خۆیان ئەوە بەڵام ئەوە مەحدودە بەڕاستی هاوکاریە ئەو هاوکاریە کە ئێوە ئینتزارتان هەیە کە کۆمەک بکا بە سەرهەڵدان و وژانەوەی بزوتنەوە کۆمەڵایەتیەکان وانە لێرە لاوازە بەڵام لە ناوەوەی وڵات وان نییە لە ناوەوەی وڵات فعالین و تێکۆشەرانی سیاسی لە بوارە جۆراجۆرەکاندا زۆر بە تەفاهمەوە دەگەڵ یەکتر کار دەکەن ژینگە پارێزان هونەرمەندان و شاعران و نووسران و ئەوانەی تەرفداری خوێندن بە زمانی دایکی لەوانەوە بگرێت تا کرێکاران تا هەموو توێژە ژنان توێژە کۆمەڵایەتیەکانی کە لە مبارزەدان دەگەڵ جمهوری ئیسلامی گرایشات و بوچوونی جۆرادۆریان تێدایە و جۆرێک لە وەحدەت و هەماهەنگی و هاوکاری لە بینیاندا وردە خەریکە شکل دەگرێت و ئەوەیە بە بڕوای من تەعیین تەکلیف دەکا بۆ حزبە سیاسیەکانی لە دەرەوەی وڵات یان لە دەرەوەی مەرزەکان من پێ وایە تا فشارێکی کۆمەڵایەتی لەو نەوعە لە ناوەی وڵات وجودی نەبێ لە نەوعی ئەوەی شۆڕشی ژینا وردە خۆڵخاندی ئەو سەهۆڵبەندانەی کە لە بینی حزبە سیاسیەکاندا ئەو نامۆییە ئەو دردۆنجیانە ئەو اختلافاتی جۆرا کە سەرچاوەکەی لە ئینشعابات لە سیاسەتی جۆرادۆر کە گرتویان تە بەرچاوکی لەوانەیە ئەو سەهۆڵبەندانە ناتوێتەوە و ئێمە ئێستا تەنیا شتێککە پم پێ وایە دەتوانین پێی ئومێدەوار بین هاوکاریەکانی دوولایەنەیە چەند لایەنەیە هەوڵ بدەین ئەوە بە ممکن دەزانم لەوە زۆرتر ئێستا بەدەمیەوە نایەن ئیمکانپەزیر نییە بەڵام لە هەمان کاتدا نابێ ئەوە ناومێدمان کا بێئومێدمان کا چونکە لە ناخی کۆمەلگا لە قوڵایی کۆمەلگای کوردستاندا شتێکی تازە خەریکە سەرهەڵدەدا جۆرێک لە وەحدەت تەڵەبێکی ڕادیکاڵ کە حزبەکان حزبە سیاسیەکان تێپەر دەکات و لە ڕووی زەرورەت نیازی زەمانەوە لە ڕووی نیازی کۆمەڵایەتی کۆنکرێتەوە ڕێگای خۆی دەبینێتەوە ئێمە ئەوە دەبینین نەورۆزی ئەو ساڵ ئەوە بوو کەس ناتوانێت بڵێ نەورۆزی ئەو ساڵ من ڕێکم خست بوو هێمای سوور بوو ئاڵای سوور بوو جامانە بوو گوڵی سوور بوو چ بوو هەموو ئەوانە بەڵام ئەوەی کە نیشانیدا کە ئەو حرەکەتە عەزیمە کە هەموو شارەکانی
هەموو شار و دێهاتەکانی زۆربەی شار و دێهاتەکانی کوردستانی گرتەوە ئەو حرەکەتی عەزیمە بەبێ دەرچی ئەو هەماهەنگی و هاوکاریەی کە بۆ چوون و فکر و گرایشاتی حزبی جۆرادۆریش دەبێت بێکەوە بن بەبێ ئەوە ممکن نەبوو. ئەوە نمونەیەک بوو، شۆڕژی ژینان نمونەیەکی دیکە بوو هەمووانە. ئەوە ئومێدەوار کنەندەیە لە دانیشتن و گفتوگۆ و هەماهەنگی بینی حزبە سیاسیەکان دەستکەوتی زۆر کورتماوە و چکۆڵە دەبێت چاوەڕێم بکەین، نەک دەستکەوتی گەورە. زۆر سپاس. کاک سەیبراهیم لەم وەختی پۆستەرەکەمان بڵاو کردەوە چەند پرسیارێکمان بۆ هاتە لە 12 دقیقە وەختیشم هەیە، پێم خۆشە ئەگەر بکرێ بە کوردی دوایی بدەنەوەوانە. زۆر سپاسەکەم. یەکەمیان ئەوەیە کە ئەڵێن هەتا ئێستا ئەوەی کورد لە ڕۆژهەڵات داوای خودموختاری کرد، داوای فدرالیسمی کرد، داوای کۆنفدرالیسمی کرد، داوای شاروەندی کرد، ئەو مافی دیاریکردنی چارەنووس هیچ کامێکی دواوی نەداتەوە وەزعیەتەکە ئەو جۆرێکە ئەبێ لە داهاتوێکی نزیکیشە معلوم نییە. ئەلان بڕێک لە ناوان، بڕێک لە خەڵکی ئاکادمیک، بڕێک لە جوانان باسی سەربەخۆیی یەکەن. پێم خۆشە بۆ چوونی ئێوە بزانم لەم بارەوە. مەسەلەکە زۆر ڕوونە، ینی ئێمە پێمان وایە مەسەلەی نەتەوایەتی لە هیچ شوێنێکی دنیا بەبێ مافی دیاریکردنی چارەنووس وەڵام وەرناگرێتەوە. و مافی دیاریکردنی چارەنووسش عیبارەتە لە ئازادیەکی کامل بۆ ئینتخاب، ینی ئازادی کاملی بەبێ هیچ فشاری اقتصادی، فشاری ئەرتەش و فشاری سەرکوت و هەمووانە ئازادی انتخابی هەبێت. مەسەلەن بۆ نمونە ئەگەر دەوڵەتی عێراق ئێستا بڵێ موچەتان نادەمێ، بودجەتان نادەمێ، ئەرتەشەکەشی بێنێت تا مەرزەکانی کەرکووک و لەوێش تێپەڕیکە، وردە وردە تعریب دەست پێ بکاتەوە، گەرمی جوتیاران نەکڕێ، فشاریان بۆ بێنێ، ئەو بڵێن مافی دیاریکردنی چارەنووسی خەڵکی کورد لێرە بەدیاتەوە، واقعی نییە. لەبەرەوە لە ڕۆژاوا مەسەلەن فشاری ئەمریکایان بەسەرەوە بێ، فشاری دەوڵەتی مرکزیان بەسەرەوە بێت، دەوڵەتی تورکیە لەوە هێرشیان سەر بکە، بەشێک لە وڵاتەکەی داگیر کردبن، دا بڵێن فەرموو مافی دیاریکردنی چارەنووسانێ. لەبەرەوە مافی دیاریکردنی چارەنووس کاملەن مربوطە بە ئازادی انتخاب، پەیدا بوو بینی شرایطێک کە تێیدا خەڵک ئازادی انتخابی هەبێ. جائتر هەرچی هەڵبژارد من پێم وایە نییە مەسەلەن فەرزکە هیچ کام لەوانە ئۆتۆماتیک بڵین ئەوە مثلا ڕەتکەینەوە بڵێن خودموختاری فدرال دەزانین حەلی ناکا، بەڵام بە هەر حاڵ خەڵک دەبێت ئازاد بێ لە انتخابی خۆی، و ئازادی انتخابیش پەیگیرانەتەرین شکل لەوەدا خۆی نیشان دەدا کە خەڵک ئازاد بێت لەوەی کە تەسمیم بگرێ بەبێ نیگەرانی لەو فشارانە دەوڵەتی سەربەخۆی خۆی دروستکە، ئەگەر ویستی درستیکە. ئەنی ئەو پرۆسەیە دەبێت دەست پێ بکە، ئەو پرۆسەیە دەست پێ بکات. جایتر خەڵک ممکنە شرایط جۆرێک بێ. اتحادیە ئەوروپا مەسەن ئێستاە خەڵک لەوێ هیچ کەس خوازانی جودایی نییە، هەر هەموو دانەیە زۆرتر بێکەوە بلکێن اتحادی های گەورەی اقتصادی دروستکەن هەمووان. کێ دەڵێ مەسەن لە ڕۆژهەڵاتی ناوەڕاستی شێکی وا پێنە. لەبەرەوە ئێمە ناڵێن ئێمە هیچ کام لە ئۆشکالێک کە باسی دەکەم ئێمە ڕەت ناکەینەوە انتخابی بە خەڵکە، بەڵام ئەوەن بەدینایە مەگەر بە مبارزە نەبێ. خۆ معلومە ئەلبەتە ممکنیشە خۆ دەخالەتێکی گەورەی ئەمپریالیستی وەکو شەڕێکی جیهانی مەرزەکان بگۆڕێ، بەڵام فعلەنەوە نەچاوەڕێ دەکرێت نەخۆشیشە کە ئێمە ئومێدین پێ کە ئەوە نەبێ بە مبارزە نەبێ بەدەست نایە، و مبارزە دەبێت دەگەڵ دەوڵەتانی مرکزی بێ کە ئەو حەقان لێسەر بکردووی، و مبارزەی سەرکەوتو نابێ مەگەر ئەوەی کە هاوپەیمانان و هاوچارەنووسانی خۆت بدۆزیەوە بۆ ئەوەی کە مبارزەکە بە نەتیجە بگەیەنی. ئەوە جالبەرەوە ئەو ئێمە ئەو مطلق نییە کە بڵین هەل ئێستاوە بڕیار دەدەین کە خەڵکی کورد ناتوانێت مەسەرەن ڕۆژی لە ڕۆژان دەوڵەتی سەربەخۆی خۆی هەبێ، ممکنیشە ببێت، بەڵام ئەو دەزانین کە ئەوە خەڵاتێک نییە کە لە سەرکەشەفی زیێڕین تەقدیمیان کەن. ئەوە خەڵاتێکە کە بە مبارزە بەدەست دێ کەسێک ئەو ئیدەی هەیە دەبێ بڵێ بە ئێمە کە هێز و توانای ئەو دابینکردنی ئەوە خارج لە ئارەزۆکانی خۆی چۆن تەمین دەکات، چۆنی تەمین دەکات. مەسەن دەوڵەتێکی سەرکوتگەری وەکو دەوڵەتی جمهوری ئیسلامی یا دەوڵەتی عێراق خەریکە وردەوە خۆی کۆ دەکاتەوە، یا دەوڵەتی تورکیە چۆن یعنی دەتوانێت ئەو پاشکشە بەو هێزە بکەن. خودە قابلی تەسەورە مەسەن ساڵی 58 کوردستان ئازاد کرا بە دەرەجەیەکی زۆر، بەڵام دەمزانیمان دیتمان ئەو دەستکەوتانە زۆر کاتی بوو، چونکە هاوسەنجی هێز لە تاران و شارەکانی دیکە بە قازان جێمە نەگۆڕا بوو، ئەو دەستکەوتانە کاتی و
بالاخره جمهوری اسلامی دووبارە مسلط بۆ کوردستانی داگیر کردەوە لەبەرەوە باسێکی سیاسیە یعنی ئەو باسێکی ئیدئۆلۆژیک یا باسێکی ئارمانی نییە کورد پێی خۆشە سەر بەخۆ بێ کوردی مەسا ئیستیقلالی هەبێ ئەوی دەوڵەتێک بێت ناو دەوڵەتانی دنیا ئەو ئارمان و ئارزوانە ئەو مۆزوعێکە بەڵام واقعیەتهای سیاسی بۆ حزبێکی سیاسی مۆزوعێکی دیکە. زۆر سپاس. بەڕێزێک پرسیویەتی کە کۆمەڵە هەر لە هەمووەڵەوە باسی ئەوەی کرد کە حکوومەتی کۆماری ئیسلامی وەکو هێزێکی داگیرکەرە لە کوردستان. ئایا ئەوە تاکتیک و سیاست و استراتیژی تایبەت ئێرێتە پێشێ یا هەرەوەی کە تا ئێستا بووە ئەگەر وەکو هێزێکی داگیرکەر ماشای بکەن؟ هیچ گومانێک لەوەدا نییە کە خەڵکی کورد کۆماری ئیسلامی بە ڕزایەتی خەڵکی کورد نهاتوە لێرە مستەقەر بێت لەسەر هەر کوچە کۆڵانێک بنکە و پایگایەک دانێ بۆ هەر لوتکەی هەموو کێوێک جادەی کێشا و پایگای لێداناوە چەند دەیان پادگانی گەورەی لێرە مستەقەر کردووە اینجا ئەو سیستمی سەرکوت و ئەوە معلوم ئەوە خواستی خەڵکی کورد خۆ لێرەدا نەمەزراون و ئێمە ئەو ساڵانە کە خەباتی چەکداریمان دەکرد هەوڵمان دەدا هەر من گۆشەیەک لە کوردستان کە بکرێ ئازادی کەین یاوەی کە ئازادمان کردو بیپارێزی لەبەرەوە نەخێر هیچ خۆشیێک لەوەدا نییە کە ئێمە بە خەڵکی کورد بڵێن ئێوە لەژێر دەسەڵاتی ڕژیمێکی وەکو کۆماری ئیسلامیدا بمێنەوە یا ڕژیم وەکو شا بمێنەوە یا نازام ڕژیمیشی داهاتووی سەرکوتگەر لەو نەوەدا بمێنەوە لەبەرەوە ئەوەی کە مەسەلەن دەوڵەتێکی سەرکوتگەر بە پێچەوانەی ویست و ئیرادەی خەڵک دێ لێرەدا دەمەزرێ و لێرە نیشتەجێ و ئیرادەی خۆی فەرز دەکا بەسەر وڵاتە ئەوە نامەشروعە و ئەو بەڵام چۆنی هەڵدەکەنی تر لەو بەحسە دێتەوە گۆڕێکە بڕوای من مەسەلەکە ئەوەیە لە سیاستتا لە هەموو شتێکدا نابێ کارێکی وا بکەین کە خەڵکی کورد لەو مبارزەیە کە بۆ نزاتی خۆشی پێویستە لە هاوپەیمانانی سەراسەری خۆی مەحروم بێ یعنی بۆیە پێویستە ئێمە پەیوەندیمان دەگەڵ تورکی مەسەلە خەڵکی ئازەربایجان زۆر محکەم و هاوڕێیانە و هاوپەیمانێکی پتە بە لە نێو خەڵکەدا مثلا ئەو حساباتی کە بازێکی لەو حزبە سیاسانە دەیکەن جەغز مەرز دەکێشن لە نێوان کورد و تورک لە ئازەربایجان ئەوە زۆر مەترسیە ئێمە دەبێت خەڵکی بەروز بە هاوپەیمانی خۆمان بزانین کرێکارانی ئەسەلویە و کرێکارانی نەوت و کرێکارانی شوێنەکانی دیکە بە هاوپەیمانی خۆمان بزانین ژنانی ئازادی خواست لە هەموو ئێران بە هاوپەیمانی خۆمان بزانین و ئەوەیە ینی مەسئلە قسە لەسەر چه ئستراتێژیەک هەڵدەگرێت بە بڕوای من ئستراتێژی دروست واقعبینانە و سەمیمانە و دڵسۆزانە بۆ خەڵکی کورد ئەوەیە کە ئێمە لەوە دانەبڕین بەڵام کە لەوە دانەبڕای اینجا خواستی خۆشت هەیە وەکو میلەتی کورد داخوازێکی هەیە ئەو داخوازیانەی خۆی بە دینایە مەگەرەوەکە ئەو ئازادیە لە ئێران بەرقەرار بێت ئەو ئازادیە وەختی ئەو ئازادیە بەرقەرار بوو ئەو وەختە هیچ فشارێک نەما ئەو وەختە خەڵکی کوردی انتخابی خۆی دەکا ئەگەر انتخابی ئەو وەختە جایی بوو جایی دەبێت. کاکتێبراهیم ئەگەر کەسێک لێتان پرسێ بڵێ ئێوە ئەوان بە هاوپەیمانی خۆتان نەزانن ئەوە باش بەڵام ئایا ئێوە ئەتوانن ثابتی کە نیشانی بدەن کە ئەوان ئێوەیان بە هاوپەیمانی خۆیان زانی وە دوای ئەو 24 ساڵە غێری ئەوەیە هاوپەیمانی لە چیدا خۆی نیشان دەدا لەگەڵ دوژمنی مشتەرەکی ئێمە خەریکن بە شەڕ دێن مەسەلەن چه هاوپەیمانێک لەوە پتەوتر کە لە جەریانی ئەعدامەکانی کە ڕئیسی جەلات یەکێک لە عامیلەکانی بوو 7,000 تا 10,000 نەفەر جوان و تێکۆشەری و سیاسی ئێرانی قەتڵ عام کران لە زیندانەکانی جمهوری ئیسلامی کە 200 نەفرێکیان 250 نەفرێکیان کورد بوو چه هاوپەیمانێک لەوە گەورەتر کە لە جەریانی مەسەن شۆڕشی ژینادا 500 و مەسەن 6 نەفەر جوان زۆرتر شاید لەوانە گیانیان بەخت کرد 100 وردەیەکشی کورد بوو یعنی وەختی خوێنیان تێکەڵاوی یەکتر دەبێت وەختی ئامانجیان یەکە وەختی شۆڕشی ژینجیان ئازادی لە بەلوچستانەوە تا کوردستان یەکجێ دەنگی بەرز دەکرێتەوە وەختی جوانی تەورێزی دێ لە شاری مەهاباد مداوای بریندارەکان دەکات ینی ئەو هاوپەیمانە بە عەمەلی خەریکە شکڵ دەگرێت تۆ مەسەلەن نابێ ئەوەی حزبێکی سیاسی پەرتی نامەربوط کە دەرەوەی وڵاتیە
چه هەڵوێستێک دەگرێت یا مەسانەن بەڕێی ڕاستی ئۆپۆزیسیۆنی جمهوری ئیسلامی و شایەکان و ئەمانە مەسەلەن هەر لە ئێستاوە شیرروتی لە خەڵکی کوردە چێشن ئەوانە بە معیار بگری بەڵام ئەگەر ئەو بزوتنەوە کۆمەڵایەتیانە ئەو حرەکەتە واقعە کۆمەڵایەتیانە بە معیار بگری ئەو وەختە دەزانی کە هاوپەیمانیەکی زۆر پتە و خەریکەش دەتوانێت شکل بگرێت و هەیە لە دەیمانگی 96 لە ئابانی 92 لە دوای لە 400 شۆڕشیژینادا ئێمە دیتمان کە خەڵکی باقی شوێنەکانی دیکە ئێران جوڵان و ئەوە پەیمانە بەڵام ئەوە پێم وایە ئەگەر بزوتنەوەیکی عادڵانەی لە ناخی کۆمەلگا هەستێ بە سازمانی سیاسی و ڕەهبەری خۆی و هەمووان لە ناخە شکل پێ بدا ئەو وەختە هەڵوێست و وەچوونشی کاردانەوەی ئەو هاوپەیمانە دەبێت کە ئێستا پێکاتوو. زۆر سپاس. ئاخرین پرسیاری شەوە بۆ کاک سێبراهیم، کۆمەڵە وەکو حزبێکی چاپ وەکو حزبێکی سوسیالیستی وەکو کەسان و کەسایەتیایە کە خۆیان بە کۆمونیست تێناساکەن، پرسیار ئەوە بووە کە ئایا ئەوە ناتەبان نییە لەگەڵ پێداگرتن لەسەر کوردستان کە هێزێکی زیاتر بۆ کوردستان تەرخانکەن وەزایەتێکی تر ناکاتە ئەستۆکان ئەگەر بۆ کوردستان ئەو هێزەدا بنێن نەتیجە و بازدەی باشتر نابێت. ئەوە ئاخرین پرسیارە. ئێمە لە ماوەی ئەم 45 ساڵەدا زۆر کەسمان زۆر تێکۆشەری هەڵسوراوی خەڵکی غێرە کوردمان دیوە کە هاتوون لە کوردستان خەباتیان کردو و گیانیان بەخت کردو. یعنی ئەوە ئێمە نەبووین کە هێز و توانای کوردستان بەری مەسەن لە بەلوچستان یا لە فەرزکە لە تاران یا لە جنوبی ئێران لەوە بەکاری بێنی. من پێم وایە نەکەر ناتەبایی نییە بەڵکە دقیقەن لە یەک جیهەتدایە و پێم وایە ئێمە کۆمەڵە لە کوردستان هێز و توانای خۆی بۆ خەڵکی کورد بۆ مبارزە لە کوردستان بۆ کرێکار و زەحمەتکێشی کورد تەرخان کردو ئەساسەن لە ئەساسنامەیدا ئەوە ڕەنگی داوەتەوە لە بەرنامەیدا ڕەنگی داوەتەوە لە پراتیکی واقعی خۆشیدا ڕەنگی داوەتەوە. ئەو دەبەرەوە من پێم وایە کە سوسیالیست بوونی ئەمە کۆمۆنیست بوونی ئێمە وەکو ئەنتەرناسیۆنالیستێکی سوسیالیست هیچ نەتەنیا ناتەبایی نییە دەگەڵ حقوقی خەڵکی کوردستان لە مبارزە بۆ ڕزگاری خەڵکی کوردستان بەڵکە پێم وایە تەنیا ڕێگاشە بەڕاستی تەنیا ڕێگاشە یعنی فقط ئێمە دەتوانین پێم وایە فقط ئێمە دەتوانین ئەو پەیوەندیە عادڵانە ئینسانیە مەسئولانەیە لە بینی و بزوتنەوانەوە بەرقەرارکەین کە خەڵکی کورد تێدا بە مافی دیاریکردنی چارنووسی خۆی شاد بێ مەرچەند دەبراوەسیم زین ئەوەش لە کردەوەدا امتحانی خۆی بداتەوە. زۆر سپاس کاک بەڕێز کاک ئیبراهیمی عەلیزادە دەبیرە وەڵی کۆمەڵە. من پرسیارێکم نییە ئایا شتێک ماوە کە خۆتان پێتان خۆش بێ باسی بکەن لە کۆتاییە؟ زۆر سپاس بۆ ئێوە. من فقط دەمێ ئەوە پێ ئیزافە کەم کە لە پەیوەند لەگەڵ حیزبە سیاسیەکانی کوردستاندا لەگەڵ ئەوەشدا کە من جۆرێک لە گەشتبینی پێوە دیار نەبوو وچوونەکەی من بە واقعیشە بەڵام ئێمە ناومێد نین و دەست هەڵناگرین لەوەی کە ئەو نزیکایەتە تەمینکەین لەبەرەوە نامانەوێت کە لێن و کەلەبەرێک دروست بێ کە کۆماری ئیسلامی بتوانێت کەڵکی لێوە بگرێت. ئەوە یەک نوکتە. نوکتەی دووەم ئەوەیە کە ئێمە بەڕاستی دەمانەوێت ئەو بارودۆخی کە ئێستا هەیە لێرە بە گۆڕانکاریەکی معقول و هاوسەنگ لەگەڵ شرایەتی ئێستا بپارێزین و گفتوگۆ و دیالۆگ لەگەڵ حکوومەتی هەرێم و حتا حکوومەتی عێراقیش ئێمە ڕەت ناکەینەوە بۆ ئەو مەسئلەیەوە نەکە ڕەدی ناکەینەوە بە پێشوازی دەچین و پێم وایە کە دەبێ و وەزیفەمانە ئەو فشارانە لە سەریان کەم بکەینەوە. زۆر سپاس بەڕێز کاک ئیبراهیمی عەلیزادە، زۆر سپاستان دەکەم بۆ بەشداریتان لەو بەرنامە. بینەران و بیسەرانی بەڕێزی رادیۆ دیالۆگ بەو جۆرەی شاتینە کۆتایی ئەم بەرنامە پێویستە وەکو هەموو جارێک بڵێن بەبێ هاوکاری و دڵسۆزی هاوکارانمان نەمانەتوانی ئەو بەرنامە پێشکەشکەین هەتا بەرنامەیەکی تر هەر بمێنن بە شادی و سڵامەتی.